فیصلی بهم امامهم اذا انصرف قال عیسی افتحوا الباب ئەفەرمێ ئیمامەکەیان پێشنوێژیان بۆ ئەکا و کە لە نوێژ تەواو بن ئەفەرمێ ئەو دەرگایە بکەنەوە ئەڵێن دەجال لە دەرەوەیە ئەڵێ بیکەنەوە من بۆ هاتووم. لە ڕیوایەتی ترا هاتووە باسی چۆنیەتی دابەزینی عیسای کوڕی مریەم ئەکا کە دەستی لەسەر شانی دوو مەلایکەیە دابەزێ سەر و ڕیشی با بڵێین ئاوی لێ چۆڕێ ئەڵێی تازە لە حەمام هاتووەتە دەرەوە پیاوێکی چوارشانەی باڵا بەرزە قژی درێژە تا ئێرەیەتی و قژێکی خاوی هەیە و ئەنجا ئەفەرمێ هەر لەو فەرموودەیە لە باب لود دابەزێ لای منارەیەکی سپی لە دیمەشق لە خۆرهەڵاتی دیمەشق کە ئێستا ئەو جێگایە هەیە. منارەکەش هەیە و لە خۆرهەڵاتی دیمەشقە و لە باب لودەوە عیسا لەویا دابەزێ فەرمێ ئەو کاتەی رسول اللە صلی اللە علیە و سلم فەرموودەیە فەرمێ نە منارەکە هەیە و نە باب لودیش هەیە ئێستا هەردووکی هەیە ئەفەرمێ ئەلێ دابەزێ کە ئەوە نزیکە لە بەیت المەقدسەوە ئەنجا فەرمێ بەرەو بەیت المەقدس ئەڕوا هەندێک لە شاریحی ئەم فەرموودە ئەڵێن بە بۆڕاق ئەڕوا بۆیە زۆر زووە گاتە لای با بڵێین مەهدی و جەیشەکەی. هەندێکی تر ئەڵێن نەخێر کەس باسی نەکردووە چۆن ئەڕوا اللە جل جلاله خۆی گەێنێتە ئەوێ ئیتر بە شێوەیە لە شێوەکانی گەێنێتە ئەوێ. ئەفەرمێ فیفتحون الباب دەرگاکە ئەکەنەوە من ورائه دجال دجال لەو دیوە. ئەفەرمێ فلما يرى عيسى ابن مريم دوا ئەوەی کە عیسای کوڕی مریەم ئەبینێ فەرمێ يذوب كما يذوب الملح في الماء چۆن خوێ لە ئاوا توێتەوە ئەویش دەسەکا بەتوانەوە ومعه 70 ألفا من يهود أصفهان. حیمایە تایبەتەکانی کێن؟ کەسە نزیکەکانی 70,000 یەهودی ئەسفەهان. یعنی ئەوانەی تر دەوری کۆیلەی ئەمانە بین. کەسانی تایبەتی خۆی هەیە، هەموو کەسێ بە کۆیلەی ڕاستەوخۆی خۆی وەرناگرێ. ئەم کۆیلانەی خۆی هەیە و ئەوانی ترەکە بە کۆیلەی ئەمان. چونکە یەهود خۆشی ئەڵێ ئێمە گەورەی نەوەکانی ئادەمین لەسەر زەوی، بێ هەموو با بڵێین نەتەوەکانی تر کۆیلەی ئێمە بن. لە تەلمودەکەیانەوە هاتوو. بۆیە ئەمانە خەواسی دەجالن و لە چواردەورین و هەر یەهودیش ئێستا زۆر بە جدی ئیشی بۆ ئەکا. پاشان ئەفەرمێ كلهم ذو سيف محلي وساج هەر هەموویان قەڵغانیان پێیە و شمشێرێکی چاکی تیژیشیان پێیە کە خۆیان دروستیان کردووە. ئاماژەیە بۆچی؟ یەهود و کوفری عالەمی چەکی دەستکردی خۆی هەیە. تقریبا ئاماژەی بەوە تیایە. هەندێک لە شوڕاحی ئەم فەرموودە ئەفەرموون و بەداخەوە موسڵمانان تا ئێستا چەکی دەستکردی خۆیانیان نییە. بۆیە هەر ئەوان ئەهلی شەڕن، هەر ئەوانیش پەرە بە چەکەیان. باشە ئەوە بەڵگەی وەیە ئەوان ئەهلی شەڕن. یانی ئێستا من ئەگەر بەتەمای شەڕ نەبم ئەتۆ من بۆ چییە؟ 6000 کڵاوەیە تۆ من بۆ چییە؟ بەتەمام شەڕ کەم و بەشەریەت لەناو بەرم بۆیە. ئێستا کێ دوژمنی بەشەریەت و ئینسانیەت؟ ئەمریکا و ڕووسیا و ئەوروپا و چین و وایە یان نا؟ بۆیە خۆیان بۆ ئامادە کردووە کە لەناوی بەرن بەشەریەت. پاشان ئەفەرمێ فینطلق هاربا دەجال کە عیسا بینێ ئەتوێتەوە وەکو چۆن خوێ لە ئاوا ئەتوێتەوە و هەڵدێ. ويقول له عيسى إن لي منك ضربة لن تسبقني فيدركه عند باب لد الشرقي فيقتله. هەڵێ هەڵدێ دەجال عیسای کوڕی مریەم ئەفەرمێ بەخوا لە دەستم دەرناچی تۆ بێ بە دەستی من ببری. لە ڕیوایەت ترا هاتووە ئەفەرمێ لترکه لمات ئەگەر وازی لێ بێنایە خۆی هەر ئەمرد هەر ببینی عیسا ئەمرد. لە ڕیوایەت ترا هاتووە ئەفەرمێ ئەسڵەن عیسا کە ئەڕوا بەڕێیا هەر کافرێ هەناسەی عیسای بەسەر ئەچێ علیه السلام ئەمرێ ئەو کافرە لە جێی خۆی ئەمرێ. بۆیە بەڕاستی ئینسانی موسڵمان هەناسەکەشی تەئسیری هەیە لەسەر کافر. هەر ئەو هەناسەی ئەو هەوای کە لێی دێتە دەرەوە چێتە جەوەوە کاریگەریە لەسەر ئینسانی کافر ئەترسێ لێی. بۆیە هەتا موسڵمانێک هەبێ موسڵمانێک بە حەق کافرانی ئەو مەنتیقەیە سەیرەکەی ئیسراحەت ناکەن بۆیە هەمووی ئەبن بە جاسوس بەسەریەوە و هەموویان مراقەبەیەکەن و هەموویان لێ ئەترسن و ئا بەو شێوە. ئەفەرمێ، عیسای کوڕی مریەم پێی ئەفەرمێ علیە السلام، ئەی دەجال بەخوا تۆ یەک دانە ضەربەت هەیە بەو شمشێرەی من، بەو حەربەی من، لە دەستم دەرناچی، ئەفەرمێ ئەیگرێ لە لای باب اللد لەو شوێنەی کە خۆی لێی دابەزیوە لە خۆرهەڵاتی دیمەشق ئەلەویا ئەیکوژێ بەو ضەربەیە. فیهزم اللە الیهود لە دوا ئەوەوە اللە جل جلاله کە سەرکردەکەیان ئەمرێ یەهود خۆشیان تێگەشکێن. ئیتر یەهودیەکان هەوڵێن خۆیان بشارنەوە، فلا یبقی شیء مما خلقه اللە یتوانە یەهودیە، ئەفەرموێ هیچ شتێ لەوەی کە اللە جل جلالە خەڵقی کردووە لەسەر زەوی یەک یەهودی ناپارێزێ، نە دار نە بەرد هیچ شتێ نایگرێتە خۆیان، الا الغرقد فانه من شجرهم، الا داری غەرقەد نەبێ یەهودیەکان ئەشارێتەوە، ئیگنا تەواوی دار و بەردی سەر زەوی، فیقول یا عبد اللە یا مسلم هذا یهودی فتعال اقتلوه تعال فاقتله، ئەفەرمێ ئیگنا دار و بەرد و هەموو بوونێک کە لەسەر زەویایە کە یەهودیەکان چێتە ناوی خۆی شارێتەوە خۆی داتە پەنای خۆی شارێتەوە بانگی موسڵمانەکە ئەڵێ ئەکا ئەڵێ ئەی عەبدی خوا ئەی موسڵمان وەرەوە یەهودیە بیکوژەو لە ناوی بەرە. جا ها تێبگە ئەبێ ئیسلامەتی تۆ ئاوا ڕەنگ باتەوە تیاتا تەیر و تیور و ئاژەڵ و بوونەوەر و دار و درەختیش بزانن تۆ موسڵمانی وا ڕەنگ باتەوە تیاتا ئیسلامەتی ڕووکەش ناخوا لەو ڕۆژەیە. ئیسلامەتی ڕووکەش هی منافقینە و لە ڕۆژای ئەوانیش بەدوای دەجالەوەن. وە کەی تۆ ئەو موسڵمانە حەقیقیە بووی کە ئیسلامەتیەکەت دەرکەوت بۆ هەموو شتێ لە چواردەورت، ئەو وەختە سەرەکەوی بەسەر یەهودا، ئەو وەختە سەرەکەوی بەسەر یەهودا. بۆ لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیزا ئیسلامەتیەکەی خەڵکی وا ڕەنگی دابوویە و عەدالەتی وا ڕەنگی دابوویە لەناو خەڵکا ئەڵێ گورگ و مەڕ بەیەکەوە ئاویان ئەخوا، گورگەکە دەستی لە مەڕەکە ناوەشاند. چەندین کەس سوێند دەخوا لەسەر ئەو بابەتە کە دیوێتی بە چاوی خۆی. بۆیە بەڕاستی تا نەگەڕێینەوە سەر ئیسلامی حەقیقی لە خۆمانا پەیڕەوی نەکەین سەرکەوتن نابینین بەسەر کوفر و بەسەر یەهودا. ئەفەرمێ بەو شێوە یەهودیەکان لەناوەچن. فيكون عيسى في أمتي حكما عدلا وإماما مقسطا. ئنجا ئیتر حوکمی عیسا علیە السلام دەست پێ ئەکا لە دوای مەهدی لەناو ئوممەتەکەما. لە ڕیوایەتێکا هاتووە 40 ساڵ تا 40 ساڵی ئەمێنێتەوە وەفاتەکە، لە ڕیوایەتێکا هاتووە 7 ساڵ حوکمەکە، بەڵێ خۆی کە دابەزێتەوە 33 ساڵە، 7 ساڵی حوکمەکەشی بخە سەرەوە 40 ساڵ و دواتر وەفاتەکە. لەو 7 ساڵەیا چی ئەکا؟ حوکم ئەکا لە نێوان موسڵمانانا بە عەدل بە کیتاب و بە سوننەت. پاشان ئەفەرمێ یدق الصلیب، صلیب ئەشکێنێ. ئەڵێن ئەمە ئاماژەیە بۆ شکاندنی هەموو خوا بەتاڵەکان لەسەر زەوی هیچی نایەڵێ و ئاڵێن کە سەلیب بشکێنێ ئەوەی بەناو شوێن کەوتوەکانی خۆشی تەقدیسیان کردو ئەوش لەناوە بە ئەوەش لەناو باوەی شکێنێ ئێ خوا بەتاڵەکانی تر ئەولاترە کە لەناویان بەرێ و بیان شکێنێ بۆیە هیچ خواوەندێکی بەتاڵ و هیچ دینێکی تر ناهێڵێتەوە دینی ئیسلام و دینی تەوحید نەبێ.